تماشایونه ل عزیز وخت و خیر من لیلا دلپسان خوري ل امروج و زاروي كردي خورين پيشکشتان كم داسبيك سرخط خبرغه تا كن مين لبانسارت سومار بي مدوي زمداربين دو حوالتي جني کور درا ګرتن خلایت جن ميډيائي سال له هولند کانديد کرياس دار دو کوورب و تەقیڕ سوورسه حزەچەدارەکانە ڕژیم لا سنوورەکانە نوسوودبانە وەررفراوان بینێ gir بیننەوە ناارایەتیغان لە کوردستان و ایران دریژەیورەکان، تقیەین لە بانساات سواربیە مدوۆ زامداربووێ دو هاوڵاتی، و پێی خاورێ ئاژان س کوورپ ننیمەودای ڕژە سشەما، حفده بندن دوه ولاتی خلق اوایی وجنان سر وشارګیلان و, و مدو تقینمین و قرسی زمداربوین وقصه سرچوی اگادار ای دو ولاتی للای داس پاس سر و چو و سختی زمداربینه و یک گلاس زمداربیل دفی دو پاوې د سه خیله داسه ای رو دوا لملون بنسرات سومر سر وقصر شیرین رو داسو زمدارګان را چارسری پزشکي را ناونده درمانيګان بريانه جیوەناکە لە شارە سنووریەکان سالانە وا مدوێ تەقینە منینوا بمبێ وەجیەنەی شەرڕە ایرانوەرااق دەیان هاوڵاتی بنا قربانی کەوەپی ئامەکان لە ناو ساڵەوە یاەردە لانیکەم هەفت هاوڵاتی لا ناوچە سنووریەکان وا مدوێ تەقینە مین و بۆمگییانیان لە دەستانە وبی هاوڵاتی تریش زانداربوون یا ئەندامگ لە جسەیان باس و. جنی کور درا گرتن خلات جن میدیای سال لا هولند کاندید کری است. بیری شلماشی سینماکار کرد خلق شار سردشت ارا گرتن خلات جن میدیای سال لاولات ولات هولند کاندید کری است. بی شماشی لەناو ساڵ لەەرین و تایوەد لە دەستپی کە سرهلدانە ژنا تایررنه و ودەوامی هەولداس و نووسین و درکەفتن لە میدیا جوورراجوورەکانە ولاتاتە هللاندو ولاتاتەی لە تاک پرس کورد و گشتی و و تایوە پرس ژنیل لە کوردستان بخەده وەررباس. ناابیا لا زورمە نووسین و درکەفتنە میدای گانو وەرووشنی باس لە سیاسته سرکوت و دچوەکی ڕژیممە کوما اسلامی وایور و خەک مافخواز کوردستان و ژەیله کورد کردە. بیری شلمااششی ەکی گلسی نەماکاری لە کوورە کە وینە و بەرهەمگانی لەلایەن میدیا جاان یەکانە و وەگەری پیشوازی وەلیان کردید و بڵاو بوونەوە یژنە کوورە سەبارەت وەکاندیدابووونه خۆی عرا گرتنە خڵات ژنە میدیایی ساڵ لە وڵاتەهلاند وەگەر داواکاری عرا بەشتتا خەکە هلند تای هانیشتی لە کورد لی هەڵژاردنە اعلام کردگرتن ئی خلڵە بود دەموود ئەوکە وههازیك زیاتر و لێ ڕە وەردەوان بووم و خمت وا خalکەگەن بکەم زامداربووێ دو کوولبەر وەتەقیر ڕسەور هەز چاکدارەکانە ڕژیم لە سنوورەکانه نوسوودبانە لە ناو ڕژێ لە و یادە سیروانە شریفی خalکەبانە وە کیهانەفا خalکە پاوە لە وختی کوولبی، لسنورگان بانو نوسود و تقی راس و راس حزچک درگان کمار اسلامی ایران زم در بین و پی راپورت نواندگان ماف مروی کردستان روژ یک شمه شانزه بندان 1402 خوری سیروان شریفی سی و یک سال و خلق بانه لسنورگان هنکجال ایشاره و تقی راس و راس ایران زم در کریا هر ایجور روژ چوارشمه یازده بندان 1402 خوری کیهان فاتحی خلق آوائی اريت له بشه بايانغان سروشار پاو لا سنور 900 وتقیر سره سازه چکتا رگان حکومت و سختی زمدار کړی اې کولبره کله 96 متره لوره بود نه چوشه فراتله 400 برصټه موه و مدو فرابین تیچی درمانی و همیش و سر یک چرکه زامګانی تشنه کړ دین نچر بو کې نخښخانه بیل دجی هلل للی باێ شی یەمە پان بەنددان چوار کوبەری کوردوەناوغان علی عببکری سی ساله خاڵق عبوووبکریسی و هەف ساله ناسر بەری چ ساله وههمن کە پاشناوی نادیارە خڵکە بانە وتەقی حزە نظامیەکانە حکوومەت لە سنوورە ئشاره زامدار کردیانە. حە نظامیەکانە حکوومەت وبی ئاگادارکردنەوەی وەرین لە مودای نزیکە وچەکە ساچمەزن تەقلی کوولبەی لە کوردوین. ور فراون بینه غیر بینه و نارضایتی یغان لا کوردستان او ایران لا درجه غیر بینه و نارضایتی یغان لا شارگان کوردستان او ایران روج دوشمه 16 بندان برګلا خان نشین کړی یغان مخابرات کارګری در کړی یغان وسانګی کاربای بنداو د کارګری له سرچاوه سرشت یغان فارص کارګری له نیروی سهند بناب زامدار و سییرەکانە شەرڕ ایران و عراق و شوفر تاسییەکانە مەشاد کو بووینەوە و لەورەی و گرنگینەیان و داواکاریەکانیان نارایەتی نیشاندەین، وە پێی وینە و ودیو بڵاوکریاگەن لە سوسیال میدیا ڕژە دشەمە شانزەیە بەنددان خانە ننشینکریاگانە مخابات لە شارەجیجیگانە ایران لیواای هەفتەی لە وەرین وا مەبەست ناارایەتی نیشاندان بەرامبەر و جیوەجیەکردە ئاین نامگانە دامەزراندن و پامالکرد مافەکانیان کووە بینین. گرد بینەوەی لە لەوردەم بینگانە مخابات لە شارەجیاجغان لیوای سنا کرماشان، مەریوان، اورویا، قوورە تێران بەندەرە ب راشتکرمان ئەردەبیل تەوریز ئەاحواز و عرا وەریچوین، هاخت خانەنشین کریاگانە دابنکردنێ کمەاییەتی لە شارەکان شوش و ئەهوااز وایوروا خراوي رووش زن و جیوەجیناکردن داواکاریەکانیان نایەتی نیشاندەین برل زامداربیۆغانە شارڕ ایران و عراق، ونیشانەی ناایەتی و خەرراوی ڕوشە زنەییان لە وەردە بینگانە بوونیادچەیدا ڕژیم کووەبوون، وە پێی ئەو ودوۆی لە شوفر تاکسیەکانیش لە شارە مەشد ونیشانەی ناڕزایەتی لە ڕەوش و خەراووی زنەی و گررەنگینەیانە بەرپرسیل و داواکاریەکانیان گبیینەوەی ناارزایەتی وەڕێوە برردین. ئاس ئەدە محەممەدی وا مەبەسێ جیوەجیکردە سزاگەی ڕوانەی زننددانە سنەکردیا. په خبري آژانس کورتپا روجا 3 شمې 17 بنده اسعد محمدي چالهکه مدني خلک سنه و شونه چريني ارال لقد جواجكاري سزاګانه د سرای غشتي او انقلاب اشاره د وسر وا ومبسه جواجي كردن حکم زندانګي اراز زندان سنه کل کړيا هشتر اچالک مدنیه للایان لقی یک دادګاه انقلاب سنوا و اتوماتي تبلیغات لا وریور نظام و یک سال زندان تعزیری محکوم کړي شو د دو شمه دوه ګلاویج هازه امنیتیګان و بی بلګی یاسایي حلمت کردین سر مال ای حوالتی لا ویلا شر سنه و داسوسری کردین اچالک مدنیه و شونه کوټه یاتن قوناګګان لیپر سنوه و ناین ګیروی وا شی وی وخت آزاد کړيای ژ شەممە سیەککی گەلاوی ژێش، بەهرە ئەحمەدی هاوسرە ئاسدە ئەحمەدی لەلایەن ھازانەتیغانە و داسسەر واڕەوانەی زننددانە سنە کریایی.ڕویژگەی هاواهنگگی ڕێکخراوە سنفەکان داوای هەڵوشانەوەی سزای عداام کرد،ڕویژگەی هاوانانگی ڕێکخراوە سنفیەکان وا بڵاوکردنەوەی بەیان نامەیەک داوای هەلوشانەوەی سزای عدام کرد. ریخرااوی سنفیا علام کرد کە ئەزمونێ هەڵوشانەوەی سزای عام لا زورمە وڵاتەکان نیشانداست کە هەڵووشانەوەی ئی سزانیتوێنێت مدووی گەران زیایبیونە تاوان و جناەت بوو، ڕویژگەی هاواهنگگی لێ بەیاننامە وەگەر محکوومکردن عادداگانە ئیداییە ععلام کرد کە سزای عیدام کردەوەیک نامامرووانە نالۆژیکی نااخلاقی و لە گشتی گرنگتر بەرهمە هورە کمینەی دەسەڵلاتداررە کە وەک بیریزی وە خالک و هەساوتیت. راویژگ هشتاری و دەسەڵاتە کومارە ئسلامی داست کللە زیاتر نباە ڕوەرو و عێراادی گشتی کومەلگا بود چونکە تورەی قینە گشتی و سەرهالدانەوەی تونتیژی هاشنیەوە لا ماوەی ڕژەی لەەرین عیدامکردێ زیندانی لە سیاسی لە ایران کاردانەوەی فرەری وەلی کەفتەوە زیاتر لە 4300 چالاکە مەدەنی و سیاسیش لە کاردانەوە و بەرزبووونەوەی ژمارە عامکریاگان داوە لە کومارە ئسلامی کردنکەی سزار را بگرێت. دخراوە مافهێ مرووی ایرانیش عیدامکردە چوار زیندانی سیاسی کورد و ناوەکان محسن مەزلووم پژمانەفاتهیی وفا ئازارباروا محمد فرەرامەرزی محکوم کرد و داوا لە کومەلگای جاانی کرد کە کوتایی وا بیدەنی خۆی لە بەرامبەر شپ اممگان لە ایران بیات. تماشاوانی لە عزیز وا هاوکاری هاوری لەم خەوری لە یمروژ لە کوردکانە لە و پیشکەشتان کردیم. شێنین خاوەرو انیارریێگاندان واری توە کۆمەلاایەت یێگانە و عرامان کبکە. بنیشینا خیررو خشی.